دەروونێم لە حەسرەت دیدارێ سوتاوە بەجارێ ناقڵ و نەفەحمێم نەماوە ئای گوڵی من سومبولی من ئاگرت بەردا دڵی من ئاگرت بەردا دڵی من ئامان ئامانەی جیان جوانی تۆ لەم شارەدا ڕەدا بێ نەزیرە دڵم مۆرغی سەحرا بەداوی تۆ گیرە دڵ لەلات بێ ڕۆح فیدات بێ من نەماوم تۆش حەیات بێ من نەماوم تۆش حەیات بێ